ناوم ساڵح محەمەد ئەمینە، مەلا ساڵح، و مەشهوورم بە مامۆستا ساڵحی باخوبەرەیی. هەر لە گەنجیم و ئاواتم ئەوە بوو کە بتوانم قورئانێک بنووسمەوە، بەڵام کێشەم ئەوە بوو کە دەفتەرێکم دەست نەئەکەوت بە دڵی خۆم ئەو قورئانی تیا بنووسمەوە، کاغەزەکەی بتوانین لە هەردوو دیوەکەیا بنووسی کە قورئان خۆی ئاوایە و بەو حەز بەو مەسافانە کە لە قورئان دیاری کراوە. تا الحمدلله خوای گەورە کارەکەی بۆم ئاسان کرد، نوسخەیە لەم مصحفەم دەست کەوت کە ئێستا ئامادەیە، بەڵام تیان نەنووسراوە، ئاەتەکان تیان نەنووسراوە. دەستم کرد بە نووسینەوەی قورئان، دام نابوو بە ماوەی 8 مانگ تەواوی کەم، دامنا ڕۆژێ 4 تا 5 لاپەرەی بدەمێ، لێکم دایە تەقریبا نزیکەی 8 مانگ ئەبا. وەی کەیتر ئەم ئازارم بۆ دروست لە چۆکانما، نەمەتوانی کەم زۆر دەرچم، دانیشم بە دیاری قورئانەکەەوە. ئەوەی تەلەبە بە هەر ماڵ دەرسێ خوێند لە کات هەمان کاتا زیاتر بە قورئانەوە خەریکم، توانیم لە ماوەی 3 مانگ و نزیکەی 8 ڕۆژە ئیتر بەدەر لە کارەکانی تریش کاری تر هەیە ئەکرێ، 3 مانگ و 8 ڕۆژ تقریبا قورئانم تەواو کرد. ئێستا چەند جزێکی ئەخیری ماوە کە حرەکاتی وەدانم، هەر بە عەمدی حرەکاتم دواخست لەبەر لە کاتی دانانی حرەکاتە، واتە فەتح و ضەمە و کەسروانە یان عەلاماتی وەقف، ئەوانە ئەبێتە مراجعەی بۆ نووسینەکە. هەندێک مشت کەلیمە مەسەن لە بیر چوو یان حرەکەیەک یان نوقتەیەک بە نوقتەیە معنای ئاەتەکە کەلیمەکە گۆڕێ، دیقەتێکی زۆری بێ. خۆ یەکێ لەوانە کە زۆر مەسەن دیقەتی باشی بێ ئەوەیە ئەم ئاەتانە دیاری کرا مەسافەکەی، ئەبێ لەو مەسافەی ئاەتەکانە کە بۆی دانا ڕقەمەکە لەم ڕقەمە بۆ ئەو ڕقەمە بێ ئەو ئاەتە دیاری تەواو کەم. و لەم صحیفە آخر کەلیمە لەو صحیفە چییە و یەکەم صحیفە و یەکەم وشە لەو لاپەڕەکەی ترا چییە، ئەبێ بەو پێ بێ. نابێ وەسی خۆم بڵێم ئەمە لێرا جێ نابێت و ئەیبم ئەو بەر، یا ئەم کەلیمە لەم ئاەتە جێ نابێتەوە ئەو ڕقەمە بەرمەولا، دەستکاری ناکرێت. ئەبێ لەو مەسافە ئەو ئاەتە تەواوکەم و لە مەسافەی ئەو لاپەڕەشە چ کەلیمەیەک چ وشەیەک لە سەرەتای لاپەڕەکە و لە ئاخیر لاپەڕەکە چی وشەیەکە چی کەلیمەیەکە ئەبێ ئەو کەلیمە لە شوێنی خۆیان دابنێم. خەتی نوسخ شێوازی قەڵەم بڕین لە قەڵەمەکە جیاوازە لەگەڵ خەتی ڕقا، لەگەڵ خەتی سولثا، لەگەڵ خەتی فارسیە. هەموو ئەو نوکانە کە ئیشی پێکرێ ئەبێ جیاواز بێ. ئەوەی کە بە نوکی بە خەتی بۆ خەتی نوسخ بەکاتێ ئەبێ خەتێکی تایبەتی بێ. ئیتر قەڵەمانە بەکارهێناوە لەگەڵ ئەو قەڵەمەشە کە لە پشتم ئێستاکی و حیبرە زیاتر بۆ نووسیمە. تر دۆست برادەری زۆر تەکلیف هەیە مامۆستا با لە دەرەوەی وڵات با قەڵەم بۆ بنێن، با حیبر بۆ بنێن، بۆ ئێمەش لەو خێرا بەشدار بین. هەندێکی فریا کەوت ناردی، من ئەگەر بە لاپەڕەیە یا بە چەند وشەیەک بێ هەر با بەشدار بێ لە خێرەکە، یا بۆ با مامۆستا با حیبری ئەسڵ بۆ بنێن، حیبری ڕاقی یان نا، خوا زیان بات یا ڕەبی. ئەمانە تیا بەکارهێناوە بۆ قەڵەمەکانە. ئەوە مەسەن زەڕەبینم بەکارهێنا بۆ ئەوەی هەندێ وشە لە شوێنەکە وردە خەت عینەکەی بزانم ئایا هەڵەیەکی تیا تیا نییە بەکارهێناوە. و دامنا لە مستەقبەلیشا ئینشاڵڵا ئەگەر خوای گەورە تەمەنمان بداتێ هەندێک کتێبێک کە کەم دەسەکەوێ یان هەر خۆی خۆشە ئینسان کتێب بە خەتی خۆی بنووسێتەوە بۆی دوای ئەمێنێتەوە کتێب. ئێستا من لێرا کتێبم لایە کاتی خۆی کە نووسراوەتەوە 153 ساڵ نووسراوەتەوە لای منە. ئەمان بۆ داهاتووە ئەمێنێتەوە بۆ مناڵەکان لە ماڵ ڕامێنێکەوە کاتی خۆی ئەنووسراوەتەوە، لەوانەیە ئەو کاتە بێتە شتێکی تحافی.